خۆشەویستانم زۆر جار حەزەکەین کەسێکی ستەمکار خوای پەروەردگار یەکسەر لەناوی بات ئەڵین بۆ ئەوەنە دوعاکەین و کۆتاییان پێ نایەت پەروەردگار بە مەڕاحیل ئیشەکا براکانم هەر کەسێ ستەم لە خەڵک بکات وەکو وتم حکوومەت بێ یا خەڵک بێت پێویستە بە چوار مەرحەلەیە بڕات مەرحەلەی یەکەم، الامهال والاملاء ونملی لهم ان کیدی متین، خوای پەروەردگار موهلەی ئەداتێ، کاتی ئەداتێ، لعله یرجع او یتوب، بەڵکو بگەڕێتەوە لەم زوڵمەی دەست هەڵگرێ و واز بێنێت، مەرحەلەی دووەم دێتە پێشەوە الاستدراج هەموو دنیا بەڕووی ئەکاتەوە خۆشی و مەلەذاتی دنیای هەمووی ئەداتێ فوق ما يطلبه ئەوەی داوای ئەکا زیاتر خوای پەروەردگار ئەیداتێ ونستدرجهم سنستدرجهم من حيث لا يعلمون هێندەی ئەدەینێ هەر خۆشی هەستی پێ ناکات ڤێلا، کچی جوان، مەتعەم، باڕ، دوو لە ڕووی جەنابتان، تەیارە، سەیارە، ڤیزەی ئەوروپا بە یەک دەقە ئەگا، ئیتر تۆ نەخۆشی نەخۆش نیت، موچەت هەیە موچەت نییە ئەو کێشەی نییە. مەرحەلەی سێیەم دێتە پێشەوە، جوانکردنی کارەکانیەتی لەلایەن شەیتانەوە. لەم مەرحەلەیەدا وفیها یموت قلب الظالم. دڵی ستەمکار ئەمرێت هیچ حەیاتێکی تیا نامێنێتەوە لۆمەی خۆی بکات ئیتر تۆ پارەت هەیە نیتە ماڵت هەیە نیتە گورچیلەت وەستاوە چیتە سەر شاشەی تەلەڤیزیۆن دەسەکەی بە گریان کورەڵێ خەڵکی نایی ئاوات پارەی ئەوەم نییە دەرمانەکەی پێ بکڕم ئەو ئەڵێ چیەکا با بیکا خوا دایە بە من با بیدا بەویش ئاوای لێ دێت مەرحەلەی چوارەم دێتەوە دێتە پێشەوە الأخذ ئنجا گرتنی پەروەردگار دێت، ان اللە لیملی للظالم، خوا جلە و پەتی زاڵم شل ئەکات، حتی اذا اخذه لم یفلت، بەڵام گرتنی خوا هات کەس ناتوانێت لە دەستی چنگی پەروەردگار ڕزگاری بکات، وکذلک اخذ ربک اذا اخذ القری وهی ظالمە ان اخذه الیم شدید، بەخوا گرتنی خوای پەروەردگار وەکو سەدام حوسێنت لێکات. براکانم سەدام حوسێن چیان ئەکرد عودەی و قوسەی کوڕی چیان ئەکرد هەمووتان بە بیرتان یەت عودەی کوڕی لە بەردەمی مەکتەبی کچانە وەستا کام کچ جوان بوایە ئیشارەی بۆ حیمایە کرد ئەوم بۆ بێنن قوسەی کوڕی مناڵی کوردی داماوی دا ئەنا مناڵەکەی تاقێ کردەوە بە دەمانچەکەی گوزانم دەست ڕاستە چیان نەکرد براکانم کاسەی ماڵەکەیان لە ئاڵتون بوو ئەو ئافرەتەی خۆی زەوقی لێ بوایە ئەو ڤێلایی خۆی هەوەسی بوایە شەو تیایە بمایەتەوە ئەو وڵاتی کەوا خۆی حەزی لێ کردایە گەشتی بکردایە هەمووی هەبوو دنیای بەڕوا کردەوە خوای پەروەردگار کارەکانیشی بۆ جوان کرد مناڵی کوردی داماوی یەگرت و ئەیکوشت ژن ژنی زیندە بەچاڵە کرد ئەوەکو تەمەتوع و خۆشیەک ئەیبینی بەڵام کە کاتی ئەخذی خوا هات قوتی خوا هات لە ژێر ئەرزا دەریان کرد بینیتان چی بەسەر هاتبوو براکانم وەکو وەحشی لێ هاتبوو چۆن جەرگی خەڵکی سوتان ئاوا جەرگی سوتا بینیت مناڵەکانی خانوی ئەڕوخا بەسەریانە بینیت مەراسیمی نێشتن و شۆرین و جەنازەیان بکرێت؟ هیچ هەبوو؟ بینیتان لە ڕۆژی خۆشی خەڵکیدا خەڵکی خۆشی ئەبڕی دەرئەبڕی لە ڕۆژی جەژنا سەدام ملی بە تەپەپەتەوە ئەکرا و ملی ئەشکێنرا؟ ئەوە واز لێ بێنین خۆ لە شاشەکانی تەلەفیزۆنەوە قەزافیشمان بینی براکانم کە ڕەقسی ئەکرد لە بان پەڕەکانی قورئان کە باوڕی بە پیاو نەبوو لە جیهانا هەبێ بۆیە ئافرەت حیمایەکانی ئافرەت بوو چی بەسەر هات براکانم قژیان گرتبوو مناڵ لە ناو کۆڵانەکانە یاریان بەسەر یەکرد مناڵێکی 18 ساڵان گولەیەکی نا بەسەریەوە کوشتی بوو بە مەخسەرەی زەمانە ئەسڵەن ئێستاش نازانن گۆڕەکانی لە کوێ گۆڕەکەی لە کوێیە لە کونی زێرابا دەریان کرد براکانم عەلی عەبدوڵا ساڵح 36 دانە ساڵ زوڵمی لە خەڵکی یەمەن کرد ئێستا لە کوێیە براکانم بن عەلی زەین اللعابدین هەوی خەڵک بۆ خەڵک کردبووە بۆیە بهاتایە بۆ مزگەوت نوێژی بکردایە ئێمە نابێ ئەمانەمان لەبیر چێ براکانم حسنی ناموبارەک چی نەکرد برا قەڕنێ حکمی میسری کرد قەڕنێک یەک قەڕن بڕۆ بزانە ئەو وڵاتە ئەو پیاوە گشتی داگیر کردووە بۆ خۆی هەچی ڤێللا هەچی قەسڵ هەچی باخچەی خۆشەیە هەچی بانقەیە بەناو خۆی و کوڕەکان و کچەکانیەوەیەتی. لە کوێیە براکانم ئێسا؟ لە کوێیە؟ ئێمە بۆ ئەمانەمان لە یاد بچێت؟ ئەمانە براکانم نمونە بوو بۆتم هێنایەوە.